دیارە لە ئەنجامی ئەو شەپۆڵە بەفربارینە چوار پیشانگای کڕین و فرۆشتنی ئۆتۆمبیل بەهۆی پاڵەپەستۆی بەفرەوە تووشی داڕمان هاتن و بەو هۆیەوە زیان بە 50 ئۆتۆمبیلی هاوڵاتیان گەیشت کە لە نێو ئەو پیشەنگانە ڕاوەستابوون و زیانێکی زۆریان زیانێکی زۆری مادیان بەرکەوت. هەر لە ئەنجامی ئەو شەپۆڵە بەفربارینە دوو کەپری ماڵان هەر لە سنووری قەزای سۆران تووشی داڕمان هاتن و زیانیان بەرکەوت و داڕمانی سەقفی غەسلی ئۆتۆمبیلێک ئۆتۆمبیلی شوشتن لە نزیک دەروازەی سۆران کە بووە هۆی زیان گەیاندن بە سێ ئۆتۆمبیل کە لە نێو ئەو غەسلە ڕاوەستابوون و تووشی داڕمان هات سەقفەکەی و ڕووخانی بەشێک لە خانووی هاوڵاتییەک لە گەڕەکی ئیسقەلا هەر لە قەزای سۆران و داڕمانی سەقفی دوکانێکی چاککردنەوەی ئۆتۆمبیل لە ناوچەی پیشەسازی سۆران کە بەو هۆیەوە زیان بە دوو ئۆتۆمبیلی تریش کەوت کە لە شوێنەکە ڕاوەستابوون و داڕمانی سەقفی کارگەی دروستکردنی بالیفی طبی لە نزیک ناوچەی پیشەسازی سۆران هەر لە قەزای سۆران. داڕمانی سەقفی کارگەی پلاستیک لە ناوچەی پیشەسازی سۆران. داڕمانی سەقفی غەسلێکی تر کە بە ناوی غەسلی کالکان بۆ ئۆتۆمبیل شووشتن ئەویش تووشی داڕمان هات سەقفەکەی، ئۆتۆمبیلێکیش لەو غەسلە ڕاوەستابوو تووشی زیانی مادی کەوت.